بەڕێزانم کاتتان باش، دیارە ئەو دیمەنانەی کە لە پشتی منەوە دەیبینن ئەمە ڕووداوێکە لە نزیک پارکی ئازادی بە دیاری کراوی نزیک گەڕەکی کانێسکان. دیارە ئەو ئوتومبێلەی کە ئێستا لەسەر ئەو بارهەڵگرە فلاتەیە ئەمە تەرمی کەسێکی تیا بووە، بەیانی ئەمڕۆ لەلایەن هاوڵاتییەکەوە تیمە فریاگوزارەکانی سلەیمانی و سەنتەری فریاکەوتنی ژمارە 122 ی ئاگادار کراوەتەوە کە گوایە بۆنێکی ناخۆش تا ئێستاشی لەسەر بێ بۆنێکی یەجگار ناخۆش لەم ناوە دێت لە نێو ئەم شەقامە و بە دیاریکراوی لەم شوێنە بڵاو بۆتەوە. دواتر کە تیمەکان گەشتوونەتە ئێرە بینیویانە کە ئەمە هاوڵاتیەکی با بڵێن کەسێکی تایە کەسەکە دواتر دەرکەوتووە کە کەسێکی بە ڕەگەز عەرەبە و ئوتومبیلەکەی با بڵێین هەر ئوتومبیلی شارەکانی ناوەڕاست و باشووری عێراقە تابلۆی ئوتومبیلەکەی بەو جۆرەیە دواتر کە تیمەکان هاتوونەتە ئێرە بینیویانە کە هاوڵاتییەکە لە نێو ئوتومبیلەکەیدا دیارە چەند ڕۆژێکە گیانی لەدەستداوە چونکە بە گوێرەی ئەو زانیاریانەی کە ئێمە لە سەرچاوەیەکەوە لە تەندروستیەوە سەنتەری فریاکەوتنی ژمارە 122 بەدەستمان گەشت باسیان لەوە کرد کە بەپێی ئەو با بڵێین کەسانی کە هاتوونەتە سەر تەرمەکە بینیویانە کە ئەمە چەند ڕۆژێکە گیانی لەدەستداوە چونکە تەرمەکە بە جۆرێک ئاوساوە و با بڵێین ئەوەی کە تێبینی کراوە ئەو بۆنە زۆرەش کە هەبووە لە ناوچەکە دەرکەوتووە کە ئەمە چەند ڕۆژێکە گیانی لەدەستداوە. دیارە ئەوەی کە شایەتحاڵەکان لێرە کە نەیانویست بۆ کامێرا قسە بکەن، بەڵام هەندێ زانیاری دیکەم وەرگرت باسیان لەوە کرد لە نێو ئوتومبێلەکەیدا لە با بڵێین کوشنی لای سەکن با بڵێین ئەو کوشنی سەرنشین هەندێک مادەی کحولی هەبووە و هەندێک لەو خواردنانەی کە زیاتر بە مادە کحولیەکانیشەوە دەخورێت بە هەمان شێوە لە نێو ئوتومبێلەکەیدا بووە، ڕەنگە ئەمە هۆکارێک بووبێ بۆ گیان لەدەستدانی ئەو کەسە. ئەوە ئێستا کە لە دیمەنەکان ئایبینن ئەمە فلاتێکی تابلۆی فلاتەکە، تابلۆی سەیارە فلاتە، ئوتومبێلی پۆلیسە. کەسەکە باس دەکرێت کە تەمەنی لە نێوان 50 بۆ 55 ساڵاندایە و ئێستا تەرمەکەی لە پزیشکی دادی شاری سلەیمانی لەوێ توێکاری بۆ دەکرێت و بینیشتان لە دیمەنەکانە لەسەر ئەو فلاتە ئوتومبیلەکەی گوازرایەوە. ئەمە کۆی گشتی زانیارەکان بوو وەکو باسم کرد پێشتر لە دیمەنەکانە بینیتان ئوتومبیلێک ئوتومبیلێکی فلاتی پۆلیس هاتە ئێرە و ئەو ئوتومبیلەی برد کە گوایە وەکو باسم کرد کە ئەمڕۆ تەرمی هاوڵاتیەکی تێدا دۆزراوەتەوە هاوڵاتیەکە بە ڕەگەز عەرەبە تەمەنی لە نێوان 45 بۆ 50 بورن 50 بۆ 55 ساڵیدایە و باس دەکرێت لە نێو ئوتومبیلەکەیدا هەندێک موادی کحولی و بابەتەکانی دیکەی تێدا بووە و چەند ڕۆژێکە دیارە گیانی لەدەستداوە چونکە ئەو بۆنەی یعنی ئێستاش کە من قسە دەکەم بۆنێکی یەجگار ناخۆش لەم ناوە دێت دیارە بەپێی ئەوەی کە ئەو بۆنەی کە لێرە بڵاو بۆتەوە چەند ڕۆژێکە گیانی لەدەستداوە و تەرمەکەی بە جۆرێک لە جۆرەکان ئاوساوە و ئێستا تەرمەکەی لە پزیشکی دادی شاری سلەیمانییە لەوێ توێکاری بۆ دەکرێت و پاشتر ڕێکارەکانی دیکە دەگیرێتە بەر.